سەربەرز بە خوشکم بە باڵا پۆشید، ئارام بە لەسەر خەم و ناخۆشی. وەلای نێ قسەی نەفام و جاهیل، بە نوسخی سفور قەت مەبە قایل. گوێگرە لە قسەی خەمخۆر و ڕاستگۆ، ڕەخنەی مەگرە دڵسۆزە بۆ تۆ. دایپۆشە لەسەر تا ژێپێت، با چاوی خاین نەزەر نەکالێت. خوشکی باوەڕدار خاوەن بیر و هۆش، بەهۆی چەند مەرجێک دەبیە باڵاپۆش. گەڵا و پەڕ و قەت زەوی و خۆر و گەڵ، یەکیان نوقسان بێ تۆ نابێ بەگوڵ. دەبێ عەباکەت جەستەت داپۆشێ، ڕەنگاوڕەنگ نەبێ سرنج ڕاکێشێ. گەورە و فراوان نەرکێ بە لەشتا، بەڵگەی تەقوایە دەستکێش لە دەستا. عەبای تەنک و توور مەپۆشە، جێی ڕقی خوایە و شەیتان پێی خۆشە. دوجار خوشکی خۆم بکە کار هۆشت، حیجاب بە سوودە بۆ خەڵک و خۆشت. تەمەنی گەنجی دەڕوا وەک بەهار، وەرزەکانی دوا زەردن دەشت و دار. ئەجەلی نووسراو ناگات کەم و زیاد، گەنجی دوا نەکات مردن بکا لە یاد. زۆر قەدی بەرز با کردی نەوی، بەهار زۆر گوڵی خستە سەر زەوی.